نزیکەی 951 بەڵێندەر مایەپووچ بوون بە یەکچاری، یعنی مایەپووچ بوون. پێشتر بەڵێندەر بووە، بازرگان بووە، کۆمپانیای هەبووە، این هەبووە. ئێستا هەر ئۆفیس هەمووی داخست و کەوتۆتە ژێر قەرزەوە. دۆخەکە گەشتووەتە شوێنێک ئەمساڵ جگەلەوەی هیچ دەرمانێک نەکراوە. لە ماوەی ڕابردوا تەکلیف لە دەوڵەمەن و ئەو کراوە بانزین بۆ ئیسعافەکان بکڕێت. ئەمە بۆ ڕوودەدات. ئێستا بەپێی ئەو قەرار و بڕیارەی لە حکومەت هەیە، سلێمانیە بێت لە داهاتی خۆی نزیکەی 90 ملیارد دینار بۆ موچە تەرخانکە، کە 75 ملیارد دیناری بۆ موچەی سلێمانی خۆیەتی، ئەبێ 15 ملیارد دیناریش بۆ دامەزراوە هەرێمیەکان بێت، خەرجی سەرۆکایەتی حکومەت، پەرلەمان، سەرۆکایەتی هەرێم، حتا ئاخیر. نزیکەی 30 ملیارد دینار نەسریەی بێت، ئەکاتە 120 ملیارد، بەڵام ئەڵێن داهاتمان 70 و 80ە. واتە ئەگەر هیچ پرۆژەیەکیش نەبێ 30 ملیارد دینار عجزی. بەداخەوە بەهۆی قەرارێکی هەڵا کە ئێستا لە حکومەتی هەرێم بەڕێوەچێ، هاتوونم عجزەمانگانە بەچی پڕەکەنەوە. نەوتی مانگی پاشتریانە دەنێ، مانگی پێشوو 44 ملیارد عجزیان هەبووە لە موچە سلێمانی، هاتوون بە نەوتی مانگی 8 پارەکەیان داوا پێی. واتە ئێستا دەتوانم بڵێم مەعاشی مانگی 8 هێشتا دەست پێ نەکردووە، دیناری خەرج نەکراوە. سلێمانی 135 ملیاردی داوا بە موچە، وا بڕوا 3-4 مانگتر لە سلێمانی هیچ موچەیە ناکرێت. واتە لە کوردستان بڕیاردا بە دابەشکردنی موچە، بەڵام سنووی سلێمانی ناگرێتەوە، کە ئەمە خەتەرە. هەل ئەوەیە هەرێمی کوردستان یەک قاسەی هەبێت، حکومەتی هەرێمی کوردستان بەرپرس بێ، دەسەڵاتی هەبێت لە کۆکردنەوەی داهات لە برایم خەلیل بۆ باشماخ و پەروێزخان، هەمووی بێتەوە خەزێنەی حکومەت دوای بەدادپەروەری دابەشکرێ. ئەگەر هەر منتیقێک لە داهاتی خۆی موچە بدا و لە داهاتی خۆی پرۆژە بکا و لە داهاتی خۆی دەرمان بکرێ و لە داهاتی خۆی خەرجی هێزە ئەمنی و سەربازیەکان بکات، ئیشمان بەم هەموو وەزارەت و ئەنجومەنی وەزیران و پەرلەمانە چییە؟ کە بەس نەسیەی پەرلەمان مانگانە 600 ملیارد دینار بەشێکی لە باجۆ ڕسوماتی خەڵکی سلێمانی پارێت، ئیشمان پێی چییە؟